لەگەڵ ڕێزم بۆ ئینسانی باش کە ئیشەکەی بە جوانی ئەکات. بەڵام وای لێ هاتووە لە وڵاتەکە ئێمە هیچ کەسێک ئیشە خۆی بە جوانی ناکات. لەگەڵی کە پارەی خۆت ئەدەی کاتێکی باشت لێ ڕوا بەڵام شتی باشت بۆ ناکەن. ینی ئەو شتە ناکەن کە دڵت داکەی بزانی کە ئیشەکی جوان بۆ کراوە. نمونەیەکتان بۆ بێنمەوە پێش سێ ساڵێک تایم گۆڕی ئەمانە ئەم تاخمەە تایم گۆڕی بینم پێکەکە تایەکانی ئینسایت ئاوتی دانابوو و باڵین هیچ بەشی ژوورەوەی لە دەرەوەدانابوو لە سەرویلەکە هی بەشی دەرەوەشی لە ژوورەدانابوو واتە تایەکەی بە پێچەوانە دانابوو. لەگەڵ ویکە ئاگام لێنە بوو مەشغول بووم چ مەسەر تایەکە سێرم کردکە ئیترەوە بە پێچەوانە دانراوە. پێم وتکەکەەوە نابێ هەڵەیە چکە پێچەوانە دانی بە دژی ڕێڕە و ئەڕات ئیتر ئاو سەرف ناکە لە زستان و وڕە و ڕکات لە هاوین و لە شقامەکانە دەنگی زیادە بێت و تایەکە زیاتر ئەخورێتەوە. ئەویت نافەرقی نیە هەتا قەنەعەتم پێهێناوە کە ئەو تایە کە تای خۆمە پارەم پێداوە چاکی کاتەوە بووم بەشی دەرەوە لە دەرەوەدانێ و بەشی ژوورە لە ژوورەدانێ ماندووی کردم. ئەوەی ویست قەنەعەتم پێبێنێ کە خوێندەواری نەبوو کە ئیشەکەی ئەو ڕاستە و من هەڵم. ئیتر گرێ قەنەعەتم پێهێنا و تایەکان پێڕاست کردە و زۆر لە گرجیانی گران بووم. ئیتر ئەو تایانە ئیشیان کرد تا دوسێ ساڵێک لە درێژەیە ئەو دوسێ ساڵە گوسپەکانی کە ئەمانە نازانم بە کوردی چی پێڵن بەڵام ئەوانەی تێک نەچوبوو نەڕزا بوو. ئیتر ئەو وەجبێ هەسام تایەکانم گۆڕی گوسپم بۆ دانا گوسپەکان هەمووی شەخشەق بوون. یعنی تەمەنی چوار مانگە تایانەکە بەستوومە گوسپەکان شتەمەنی چوار مانگ بوو. هەمووی ڕزا بوو ڕزا بوو تەواو ڕزا بوو. بەڵام کە چوومەوە ئەوێ وتم کاکە ئەو گوسپانە چوار مانگە تەمەنێتی معقول لە ڕزا بێت یعنی قەت نەم بیست بتۆ بە چوار مانگ بڕزێت. ئەوێت نا تەبیعیە و عادیە پەنچەچەکە قەنەعەتی پێهێنام یان قسەی خۆهێنایە جیەکە ئەوە شتێکی عادیە و تەبیعیە و هیچ کێشەی لەسەر نییە. گرنگ هەساموتم باشە کاکە من ئاهام لێ ناخۆم ڕاستەکەی بێ بگۆڕم. وتیان نوعێکی ئاسن هەیە بیکەڕین باشە برادێک لەگەڵم هات ماڵی ئاوا بێت ئەوەی بە نرخی باش بوەرگرتم ئەمە کارە جۆری ئاسنە چ مادێکی ترە نازانم بەڵام ئەوە گوایە تەمەەن ئەکات. ئیتر ئەوی بۆ کڕیم نرخێکی معقول بوو پێزار دینار بوو تاخمێک یان چواردانە بردمە لای پەنچەچەکە بۆی گۆڕیم دههزار دیناری لێسەندم کە ئەو گوسپانەی بۆ دانام تەنها تایەکەی لێکردەوە ئەوەی پاڵ ناوە ئەو گوسپی دەرکردووە ئەوی داناوەتەوە دههزار دیناری لێسەندم. لەگەڵەوەی کە گوناحی من نییە کە گوسپی عادی دانن من پارەم داوە پێویستە گوسپی باشم بۆ دابنن. گرنگ دههزاری لێسەندم پێزار حەقیەوە پهزارم لەو وەکو هەولێریەڵێ لەو گۆڕە لێسەندرا چکەم مافی گوناحە تۆ پارەت داوا حەقی ئەوەیەکە هیچ نەبێت دو ساڵ سێ ساڵ ئیش بکات ئەوە لێ بێعیبە بەڵام ناکرێت گوسپەیەک ئەوەندە شەقی بردبێت ئەوەندە شەقی بردبێت لەسەری بڕێ ناماخولە. گرنگ هاتمە ماڵەوتم با گێچێکی هەواخە بکەم چکە زانم قەنەعەتم بە ئیشی ئەوانە نییە گێچی هەواکەم کردووە ئەمە 38 نیوە لای سایق لای سەکنەکە 35 نی بووە ئەویان سی و نی بووە ئەویان سی و سی و نی بووە یعنی هەرێکی ژمارێکە ئێبراکەم چاو جوانەکەم ئاخر تۆ دههزار دینار حەق دەسم داوا پێێت ئەو ئیشە بووە بکەیت یاڕە بێعافێتت بێ مشکلە نیە گرنگەوەی کە کاکە تۆ هەواکانی بۆ ڕێخەوە ئیشەکەت کردو دەست خۆش بێ دەشتەکان بە جوانی بکە حەڵالی کە ناکرێت تۆ مەسەلەن من لە دوای تۆ بێم ئیشی تۆ بکەمەوە دەست بڕۆم ناو نۆزڵ بکەمەوە لە دوای فیتەرەکە بچم ئیشەکە بکەمەوە تاهێ بکەمەوە لە دوای پەنچەکە بچم ئیشەکە بکەمەوە دەستکاری غیلافی کوشم بکەم لای لە دوای ئەو کەسە بڕۆم ئیشەکە بکەمەوە. طبعا ڕێزم هەیە خەڵکی زۆر زۆر باشی ئیشەکەیان بە جوانی ئەزانم بەڵام خەڵکی زۆرتر هەیە کە ئیشی ئەوان نیە چند دەستکاری ئەو ئیشاکەن و لەوانە تێکەدەن کە ئیشیان باشە کە بەڕاستی ئیشەکەیان بە جوانیەکەن و پارەی ئەوانش ئەخۆن بە زیادیشەوە بەڵام ئیشەکە بە جوانی ناکەن ڕێزم بۆ باشەکان بەڵام ناکرێتەوە وای لێ هاتووە لە وڵاتە تۆ ئەبێ فیتر بی پنجا چی بی وەرە نازانم دار و برد بیت ئیشی مۆبیلیا خۆت بکەی لە ماڵەوە ئیشی کارەبایەت خۆت بکەی لە ماڵەوە ئیخر ناکرێ ئەوە نوع عابێت هیچ ئیشێک بەدڵی تۆ ناکەن ئێککە من پارەم داوە مەفروزە ئیشێکی جوانم بۆ بکەیت ئیشێک بێ حەڵال بێ حەڵال ئەخر معقول نیە تۆ تایەکیان 38 تایەکیان 35 تایەکیان 33 تایەکیان 30 ئەخر معقول نیە تۆ تایەکان لێکەیتەوە نەهێن تۆ جێی خۆی لە بەکەیفی خۆت تایەکان دابشکەیتەوە سەر سارەکە ئەم تایە بۆ خۆی ڕێڕەوێکی وەرگرتووە ئەبێ لە شوێنی خۆی داینێتەوە تا 10000 کیلۆمەتر ئەنج دوای 10000 کیلۆمەتر شوێنی تایەکان بگۆڕی بەکەیفی خۆی بە گۆترە هێنای داینای تۆ دایناوتەوە ئەڵێم کاکە بۆی گۆڕی ئەڵێ نا تادیە هیچ فەرق ناکات چوار ماگ لەسەری ڕۆشتووی. ئەمە وەزعی ئێمەیە بەڕاستی خاوەنکارەکان ئەوانەی ڕێزم بۆ باشیان خراپ زۆرە خاوەنکارەکان ئیشی خۆیان بە جوانی ناکەن
توكو بينري كوتون بالكارشو تشي لقل توي الرداوة حالتي وار رداوة طبعا ما حالتك بسيطة حالتك زوجرينية بلا ناخوشة تو حزل ايشي جوانا با ايشي جوانت بكري بارادي ايشي جوانت بكري شتي وار رداوة لقل تو لخواروا لكوميتكا تشيروكك ما مباسك سبارت بويكا لقل تو رداوة اتركاتك خوش